گرانی خوشویست ام کاتتان باش خوشحالم جاری چیتر بیه که گینو لبرنامه کتانا برنامه هر جاری کتبیک برلوی بچمناو کتبی ام جارو حزکم چند سرنجی چی دوستانه هی بیلم من آمانجی یکم و آمانجی کتایم لن برنامه اوی که بتوانم جماری خوینوار زورب کم لولاتی دانی مارکایی لن نوچه کتی آجیم خوینوار بپی رای همو روشن بیرانی جهان یا زوربه روشن بیرانی جهان او کسی که بردوام اخوینی تو لرشتکی خویا و لرشتکانی ترا خوین نوی کتب بلام من ماویک لکتب خانی بلوگورد بیبلوتیک لوی پراکتیک مکر پیانوتن با عرضی خود براست کتبی کردی بینه چون با عرضی خوم لگن جینی وست و بیبلوتیک صد کتب محل بشارد باشترین کتبی کردی لهمو جوریگ لعدب و لگل میجو جغرافیا و هرو هم دالانش ماوی منگ لیه بوم چونم ریس کرده بو کتایی منگ اروکو خوی بو یک کس نهد یک کتبی لب خوازه تیبینی دو هم من استال کتابخانه این واندرا بیبلوتکت کارکم لوی زراوی که او زراوی زمانی گورو زمانی پچوکا کرد لزمان پچوکا کانه بلام زمانی سربو کروات لزمان گورا کانه فارسی لزمان گورا کانه عرب لزمان گورا کانه اردوش لزمان گورا کانه بلام بدل نیاییو جماری کرد لولاتی دانیمارک زورتر لاردو جماری کرد زورتر لسربو کروات و جماری کرد لفارسیش زورتر او ایوان که زمانی او ایوان ای بینرانی خوشویست که زمانی کردی تان کردو و زمانی چی فیرنگولا اجینا زمانی کردی زمانی چی گورنیه پچوگنیه و زمانی چی گورنیه ایوان اچن بخوننوا ایوان اچن کتیبی بابرن ایو و زور به اسانی جتوانن بگنه کتیبی کردی اتوانی انترنت کیتوا این واندرر بیبلوتیک پونکتوم دیکو آب کروا که کرتوا همو کتگوری زمانه کانیت دو ایو بی خسر زمانی کردی اینجا سورانی تو یا کرمانجی کامیان تو کتیبه کانی بر ریزیان هچ کتیبی کدویس لوانه ناوکی بنوسه یا وکو چون مروف پرسن نمری هی همو کتیبه کش نمری چی هی تنها نمره کشی بنوسو بچوره نزدیکترین بیبلوتکی که گره چی خوتن بله من ام نمره میوه با تینن یا ام ناو میوه نوی ام کتیبه با تینن با بیبلوتکی که خوتن استا او گوارو کتیبانی لما وای با دستم گیشتون یکمیان گواری هاوار که اما دو جمعه گواری هاواره گواری هاوار کامل کردی کردستانی ایرانداری اکن لولاتی آلمانیا وینه یکم وینه ازادی هینی حدی زیاد دینیا و وینه دو همی پشتوی بوملرزکی شعری بمی ایرانه و هر وها لو کتیبانی که پیم گیشتو و شایانی پشندانن کتیبی پی پی گوروی دریش ای استرید لندگرین بشا جنی ادبیاتی منالانی جیهان نو دبریه اما افرت سالی 1907 لدائیگ بو و سالی 2002 سالمون پشکوچی دوائی کردو زیاد لچل برهمی هیو بشستو سی زمان ور جراو یچلو زمان نرزمانی کردیه اوانی که وریان جراو برز انور قادر لگل خبات عارف هر دوچان لسوید دجینو یکسر لزمان اصلی کشو کردوانا با کردی و اروها لنا او گوارانا گواری المختار الاسلامی که برادری چی برز کنایی که اکتاهر مصطفی ایویتی پیام و تاریخی زور بنرخی تیایا للاین دکتور فهم شنوی و نسراو که هزروانی چی اسلامیه ام پیاو برزا دکتور فهم شنوی زور به توربون و هزروان اسلام کن و زور به توربون و دولت عربی کن باسی کرده که او باسی و او برگری او لکردی که من هشتا لهیت سر کردی چی کردیشم نبیستو اما گلی جار گلی لهزروان کنی اسلام کن که با چی نه دنگ بلام اما دوستی واشمن هی
وهروها گواری الادابی بیروتی که ناوک ناوکی داره گواری که گرنجی به هزر و به ادبه که چی لم جماره سه چی جماره که کردو به توریکو ناوی العروبه فی عیون کردیه و تا نتواتی عرب لدیدی کرده و که کامل و تارن لسر کامل نوسری نوسرو روشنبیری کردن لسر مسئله عرب قصه کنو لسر مسئله کرده بس نو به مسئله عرب و روشن بيرانش بريتين لا أهزاد علي حسين عمر خالد عثمان شيركو بيكس عابدين كاردوخي فاروق حاجي مصطفى وليل كمال روف استا كتابي أمجارمان ناوي شلومو الكردي والزمن وأنا بعربي رومانيكا لنوسيني نوسر سمير نقاش كسالي 1938 لا گرچه به تاوین شهری بغدا لدائق بوا امرمان اگر بیکی با کردی علی منو روشگار و شلوموی کرد لناوکه دیاره که امرمان سیکس ایجر نوا و تا حکایت خوان سیکسن یکمین شلومو خویتی دو همین انا یعنی منی حکایت خوان سیمین الزمن یعنی روشگار یا خومیجو که و تا با سیکس ام رومان اخ ایجر نوا و کناو نشانه که دیارن ام کتیبه بنرخم رومان بنرخه لدزگای الجمل لالمانیا ام سال چاب کرا و سالی 2004 ام رومانش وکو همو او رومانانی لما ویخ نمونتوا و هی سالانی 2004 هی امسالو هی پاره یکشتی هاو بشینه صد پیچوانی او بوچونه کل کردستان پیاده کریه هر همیان لیکشتی ها که گرنوه لساده نوسینه لرون نوسینه بلام رون نوسینه چی قول ام رومانه رومانی چی میجویه باسی یک صدا لمیجوی کردکات لچاو دیدی شلومو کجولکی چی کردی خلچی شاری مهابادا او لیر مهاباد همیشه با سابلخ ناو باو الهشتا ناوی نبو با مهاباد بو ناوی در نکوتو همو جاری با سابلخ ناوی با شلومو تمنی نزیکی 100 ساله لرومانا و استال رامات کان اجی ل رامات کان و با شیوی گرانه دواوا و کعرب کان پیلن تداعی لزمانی سینما پیلن فلاش باک اگر تو دواوا با بغدا با بمبای لهندستان و با زیدی خوی کشاری مهابادا و زور بیرو داو کانی ام رومانه لمهابد بریوالچن جا بینری خوشویست تو چهاروانی او لمن مکم من رومانی با تو بجرمو چون که خوی رومانه که 360 لپریو رومان نش جرمتو بلام اتوانم بسی کمو پیتی بناسینم که تاکو استا زوربی پالوانی چیروکو رومانکان تنانت لزنجیر تلفزیونکانی شا جاروبار کرد ناویه و بشوی چی نرینی ناویه بشوی چی نگتیو ناویه کچی سمیر نقاش که رومان نوسه و هروه شانوش دنوسه و هروه وطاریش دنوسه لسایت کنه و الیست چه من وطاریش ملبرده سبب ناوی ما بین الغیت و الیهودی فی اوروپا و حالت الیهود فی البلاد الاسلامیه لجیر نسره و سمیر نقاش اما دو وطاریتی که من برچام کتبه میجوی 27 پینج 2004 پیوه جا که تاکو استاوکو باسم که زوربی لزوربی رومانه کانه لزوربی کورتا چیروکا کانه لزوربی زنجیره کانی عربه و غیری عربی شا کورد بشوی چی نرینی ناویه کچی لیر داشلو موی کورد لمسر و تاو سری رومانه که خوی پالوانیتی شلو مو کسی که کسی چی نمونهیه و بشوی چی زور اینی پیشانیه پیاوی کاتی تنگانه پیاوی که
ئەزانێ لە کاتی شەڕا کە خۆراک لە پارە و لە زێر بە نرخترە، هەرچی سەرمایە هەیە ئیتا بە خۆراک، هەمووی بە خۆڕایی ئەیدا بە خەڵکی سابلاخ. لە کاتێکا زۆربەی خەڵکی سابلاخ زۆربەی بازرگانەکان هەست بۆەوە ناکەن وازان کە پارەیان پێیت تووشی دووچاری برسێتی ناێن و جۆنادەنا ئەوە لە سەرەتا باسی جەنگی جیهانی یەکەمەکات و کاتیش کات ساڵی 1914-1918 چەند تەوەرێک و چەند کەسێکی سەرەکی لەم ڕۆمانان بۆ نمونە خۆی شلۆمۆ سێژنیە ناوەژنی یەکەمی ناوی ئەسمەرە و بەردەوام باسی ئەکا و زۆر بۆ وەفایە بۆی دوای ئەسمەر ژنێکی تریە ناوە ناوی لەگەڵ ئەسمەرە ژنێکی تریە ناوە ناوی ئەستێرە ژنێ گەنجەکەیەتی، بەڵام ئەستێر لەگەڵ ناحۆمی کوڕیا و لەگەڵ ئەستێری بچووکە لە باخی خۆیان بە تۆپە کوژێن لە مەهاباد. بەڵام ئەسمەر ئەمێنێتەوە، ئەسمەر دوای ئەوەی ڕەوەکەن ناچارە بن ڕەوکەن لە مەهابادەوە یەن بەرەو بەغا لە هەڵچوونێکە دژی جوولەکە حاخام ناحۆمی جوولەکە لەگەڵ ئەسمەر لەسەر جادەکانی بەغا کوژرێ. و دوای ئەو ژنی سێمی ناوی دایکی عزیزەیە، دایکی عزیزەی خۆشنایەوە. هەموو جارێ باسیەوە ئەکاڵێ کە چوومەتە لای دایکی عزیزە، وازانم چوومەتە لای سۆزانیە گۆ هەرگیز خۆشم نەویستووە. لە مەهاباد لە ناو مەهابادا کۆمەڵێک هێڵی ڕۆمان هێڵی درامی هەیەتە لەو کەسانی کە لە مەهابادا دەوریان هەیە، بۆ نمونە دووبرە مرتەزای حاجیزادە و وەلی حاجیزادە دووبران لە سەر دەسەڵات کە هێشتا حکوومەتی شاهنشاهی ئەحمەد شای قاجار هێشتا ماوە، هێشتا کێشەیە لەسەر ئەوەی چێ مەهاباد بگرێت. ئایا سوپای عوسمانلی پیاوە نەخۆشەکە بیگرێت یەخو سوپای ڕووس بیگرێت؟ سوپای عوسمانلی سێر ئەوەیە هاو پەیمانە لەگەڵ ئەڵمانیا. عوسمانلی سونەن، بەڵام ئێران شیعەیە. بەڵام بەلای شلۆمۆ ئەمانە لەیەک شتایە کە گرنەوە، ئەویش ئەوەیە هەردوو لایەن زاڵمن. مسلمانەکانی سابلاخ پێیان خۆشە سابلاخ کەوێتە ژێردەستی عوسمانلیەوە، چونکە عوسمانلی مسلمانە و ئەڵمانی هاوپەیمانیشی بە نیوە مسلمانە زانن، لەبەر ئەوەی لەسەر مسلمانەکاتەوە. مەسیحیەکان و فەلەکان و لەگەڵ جولەکەکانە کە کەمایەتین لە مەهابادە حەزەکەن مەهاباد بکوێتە دەست رووسیاەوە، لەبەرەوەی رووسیا خۆی وڵاتێکی فەلەیە. و دوو باسی ئەو دووبرایم کرد کە مرتەزاین حاجیزادە و وەلی حاجیزادە دووبران کە هێشتا یەکلایی نەبووتەوە چێ مەهابادەگریار جاری بەدەست لایەکەوەیە، هەر لایەکیشکە بەدەست هێوێتی لاکەی تر تۆپبارانیەکە. کاتێ بەدەست عوسمانلیەوەیە ڕووس تۆپبارانیەکە، کایە بەدەست ڕووسەوەیە عوسمانلی تۆپبارانیەکە، وەکو پەندێکی هەڵێ بابێ و باران هەر لە بەفرکەمە بێتەوە، هەر لە هەموو بارەکە زرەری خەڵکی سابڵاخە. بەڵام ئەم دووبرایە کارێ بێگەکەن لە سەردەسەڵات کەس بە کەسی نەکردووە. ئێستا شوێنی ئەوە نیە من بیجەرمەوە، فریایی ناکۆم بیجەرمەوە. وە کەسێکی تر لە سابڵاخە گرووێکی تر کارەکەن، سەرەکەکەیان ناوی حەسەن چاقماقا. ئەم حەسەن چەقماقا کابرایەکی سمێڵزلە و کابرایەکی کۆمۆنیستە بەلشەفیکە، و بە وردی ئاگای لە جموجووری بەلشەفیک و مەنشەفیکە لە رووسیا، و قەناعەتی وایە کە ئەم سوپایە ئێستا مەهاباد تۆپبارانەکە، هەر ئەم سوپایە لەم نزیکانە یەتە سەر جادەکانی مۆسکۆ و وڵاتی رووسیا و ئازەربایجان، هەردووچیانە بەستێوەیەکەوە. رووسیا و ئازەربایجان ڕزگارەکە و شەقێ لە رووسیای تزاری هەڵا و کرێکارەکانیانە سەر کار و سۆسیالیزم، ئاڵای سۆسیالیزم لە رووسیا هەڵدەکرێ و لە ئازەربایجانە و لە دواژاریشە لەسایی حکوومەتی چینی کرێکارە هەموو دنیا ئەحەسێتەوە. ئەمەش گروپێکی ترە.
سير اوه ايران لم جنگا وكلم رومانا هاتوا لم جنگا بلاينا هيتش حقي نيا بسر او كولاتك يبو تجيغي تراتيني ام دو زلهيزة قورية لبرو هيتش هزيك ناكات سريانو بغام بوردي چاو رواني چاو ديري وزعكا اكا كاتي خوي محاسبه شلوموی کردو و شلوموی کردی شلوموی کتانی کردی کردو و نردوتی به دعای لبر اوی که کاروانی کردو لروسیا و هاتو با لروسیا و هنواتی با محبت کاروانی چچی هنوا جمعه کش زورن یا بس او پیل او جمعه چکی تو هنواتا بس با اوی یک یاخی بون برپا بی بران بر بمن بلام هرچونی بی هچونه به جلال رافزی ناویک که با اصل جولکه بلام لبروی دلی چوه با کچه که لبن مالی شهن شای خاجر لبروی به مسلمان جلال رافزی شلومو بره بلام امشار دوام اچشه لمهاباده و خلچی مهاباد روت یعنی روتو برسین برسیتی اگیش اگات راده که مشککان پشیلکان یک مشگ لمهاباده نایلن دو اوسته گو پشیله لبرای هیچان دزنکی بیخون مهاباد بجیلن خلقه که لبرسانه امرن خوشویستی چی زور بطین هی لبین دو کسا یکی چند نوی الماس و باو چی جولکی و مليونير يعني دولمنو باوچي زرنگرا لقال كوريكا ناوي حسن بزرگ كيچكلا بزرگ حسن بزرگ كوريچكلا هرا بازرگان دولمنكاني شاري مهابات الماس كتاقان با لطبران یک خانوکان ورانه بیو باوشی امرو بطنها امنه توک شیطی لیه حسن بزرگش که زور دلی پیویتی و لکوتایی که باوشی نماو کچک زور بنازه سرطا لود با کسادانه یعنی بلام دو اوی که بطنها امنه تو حزل دلی اچه ایش با حسن بزرگ بلام حسن بزرگ که کری دولمان ترین کسی مهاباده لبرس امره اوش هیلی چی تری درامیه دوهای اوائلی خلق لبرسانه مردوکانی خویانه خون حتی جنی منالکه خوی ده برژینه تو وکو شیطی لیت دو جار کشر کتاییت کشر کتایی جلال رافزی که دوستی شلوموه لبروی شلوموه باو چی شلوموش هر وقت شلومو چون خوی پیاو چاکو دائما یارمتی خلقی او باو چی شلوموش همیشه یارمتی خلقی او لبرو حسن رافزی اوی هر لبر چاو دوی اوی چوار دوری مهابات اولا عبیتو شرک نامینه حسن رافزی بسواری اسبی که ویتو بشلومو وغی ماوی دو روشتن لبرده مایو من بنهینی هاتو من ناوی که نایی من مدر چینا نایی من مدر چینا لم بینا لما ویا لما وی ام دو روشا شاهنشای یک لشکرکات سرطانو ها چی جولکی مهاباته همی قتل عامکه ایوش علی لبرچی علی لبروی ایوه هاوکاری روستان کردو لام شرح لحقتا امان هاوکاری کسیان نکردو و شلو مخوی کعنیدی همو جولکه کعنیشا و حاخام لهمیانی خوش تروی هیچ هاوکاری چی نکردو ناچارن بشو زیدی خوان بجیلنو برو سنوری عراقو ایتر لشاری بغاد جی جیره بون ولوی دوکانی اکاتو لسر دوکانی که بخطی چی زرین انوسیت جیگای شلوموی کرد و باسی اکاله من هر چیز تاشا بردکانی مهابادم لیاد ناچه من همو جاره باسی او اکره که شلومو لدار بروکانی کردستانه چه لدار با مکان و لدار کاجکانه چه کسی که لتاشا بردکانی مهاباد ده تاشا و کسی که بخون کرده کسی که بر رگس کرده لخاکی خوی حالیان کن دریان کرد رویان پی کرد کاتک او پیاو که دولمان ترین پیاوی مهاباد کاتک که بشو حالیان لعربان کاتن ها دولی ری پی ما که اگن کردستان که اگن عراق لبغا ایشی او اکات او دستی انگلیز کن پا اکات او طب دیار او کاتک او رشتو اگن ایتر انگلیز خریکه تا عراق وانی و عثمان لیشکاو بلام لویش حولا او اسمری جنی توانیو تی خشلکانی بپاریزه به خشلکانی اسمر دستکد بازرگانی اوی که مجاره اچه با بومبای اچه با هندستان بسی بومبای زور به جوانی اکا خالچی بومبای بسی اکا شهر اکا اگر موسکو
جۆزیتەوە ناوی لەناو بۆمبایدانی مۆسکۆی تیاونە بێ. لەوێەوە لە بۆمبایەوە یەکەم کەسە باسیەوەکە کە شلۆمۆی کوردی یەکەم کەسە کە لەنگەێنێتە ناو عێراقەوە با لە بۆمبایەوە ئەهێنێت بۆ بەغدا لەوێ ساغێکاتەوە جێی باسە ئەو کاتە هەندستانیش هەروەک عێراق ژێردەستی وڵاتی ئینگلیز بووە. ئەم ڕۆمانە ڕۆمانێکی مێژوویە. مێژوو دیارە وەکو مێژوو ناجەڕێتەوە بەڵکو و گەوهری مێژوو ئەجەڕێتەوە جیاوازیەکی زۆر هەیە لە بینی مێژوو نووس و ڕۆمانوسە. ڕۆمانوس گەوهری مێژوو ئەجەڕێتەوە. مێژوو نووسەکان ئەوەی بەکەڵک بێ ئەینووسن، ئەوەی بەکەڵ بێ بۆ ئەو پاشایی مێژووەکانی بۆوە نووسن، بۆ ئەو سەرکردەی مێژوەکانی بۆوە نووسن. بەڵام ڕۆمانوس ئەوەی ڕاست بێ ئەینووسێت، فەرق زۆرە لە بینی بەکەڵک و ڕاستە. هەروەها مێژوونووس لە بەرژەوەندی ئەو پاشایە ئەنووسەیە و لە بەرژەوەندی ئەو ژەنراڵە ئەنووسەکە لەگەڵیاتی و میشە لە سەرخوانی ئەو نانەخۆ. بەڵام ڕۆمانوس هەمیشە لە بەرژەوەندی چینەکانی ژێرەوە ئەنووسێت کە دائیمەن غەدران لێکراوە، هیچ باچی بە ژەنراڵ و هیچ باچی بە سەر کۆمار نییە. لە کۆتایی ئەم بەرنمەیە ئەڵێم کە شلۆمۆل کوردی و ئەناوە زەمان من و ڕۆژگار و شلۆمۆی کورد ڕۆمانێکی کوردیە، بەڵام بە زمانی عەرەبی نووسراوە و شایانی ئەوەیە بخوێنرێتەوە و یەک سەدە مێژووی لەناو خۆیان هەڵگرتووە کە جەنگی جیهانی دووەمە هەموو ئەو شەڕانەیە کە کورد تووشی بوون یەک سەدەیە و شلۆمۆش خۆی تەمەنی سەدەیەکە کە ئێستا تەمەنی سەد ساڵە کە ئێستا ئەیجێڕێتەوە. هیوادار توانی بێتم لەم بەرنامەیە ئەم کتێبە بە نرخە بە بینەرانی خۆشەویست بناسیێنم. حەزەکەم ئەوەش بڵێم کە لەم بەرنمەیە ژمارەی تەلەفۆنەکەم و ئیمیلەکەم لەسەر شاشەکە دەرەکەوێت. هیوادارم بینەرانی خۆشەویست پەیوەندیم بەوەی ئەو تەلەفۆن و ئیمیلەوە پێ بکەم بۆی بزانم ڕێی ئەوان چۆنە لەسەر بەرنمەکە تاکو سوود لە تێبینی و ڕاکانیان وەربگرم. جارێکی تریش سوپاس بۆ جۆگرتنتان و بە هیوای دیدار خواتان لەگەڵ.